پاڵاوگەی هاوچەرخ و نوێ بەپێی ئەو میکانیزمانەی کە ئەگیرێتە بەر بەپێی ستانداردی دەولی ئەکرێتەوە، سەرمایەدارانی ناوخۆ لێرەوە ئاگادارەکەینەوە سەرمایەدارانی دەرەوەی وڵات پرۆژە و پرۆپۆزەڵی خۆیان پێشکەشی وەزارەت کەن لە چوارچێوەی پرۆسەیەکی شەفافا ئەم مۆڵەتانە بکرێتەوە. وە بڕیاری دووەممان ئەوە بوو وەزارەت لە ڕابردووە دانیشتنمان کرد لیژنەیان پێکهێناوە بەدواداچوونی تەواویان کردووە بۆ ئەو پاڵاوگە بێ مۆڵەتانەی لە ڕابردووە هەبوون بەشێک لەم پاڵاوگانە مەر هیچ مەرجێکی ئەوتۆیان تیا نییە ڕەنگە دابخرێن بەپێی ئەو کەشفەی کە وەزارەت خۆی ئەیکات بەشێکی تریان شتێکیان تایە ئەکرێت تەتویری پێ بترێت و داوایان لێ بکرێت گەشەی پێ بتێن و مەرجی ژینگەیی جێبەجێکەن. تەوەری سێیەمیشمان لەسەر ئەوە بوو کە چۆن ئەم ئەزمەی سووتەمەنی و بەنزینە هەیە چارەسەر بکرێت، موناقەشەمان کرد، کۆمەڵێ ڕوونکردنەوەمان دا، کۆمەڵێ پلانمان خستە ڕوو، ئێستا هەم کاک تەها زەنگەنە بەو پێی بریکاری وەزیرە خۆی تەفاسیلی زیاترە دا لەسەر ئەو میکانیزمانەی بۆ سعری بەنزین بۆ کوالێتی بەنزین ئەگیرێتە بەر، کاک دڵشادیش بەو پێی کە بریکاری جێگری سەرۆکی لیژنەیە ئەویش ڕوونکردنەوە دا لەسەر هەر سێ تەوەرەکە سوپاسان دەکەم. بەڵێ وەکو باس کرا ئەمڕۆ کۆبوونەکەی ئەمڕۆ کۆبوونەوەکی کراوە بوو لە نێوان لیژنەی دارایی و لیژنەی سامانە سروشتەکان لەگەڵ ستافی وزارەت باسی ئەو تەوەرانە کرا کە ئێستا ئاماژەمان پێکرد بەڵام ئەوەی کەوا بەلای منەوە گرنگە ئەوەیە کە کەمی قەیرانی سوتەمەنی کە تووشی هەرێم بوو لە ماوەی ڕابردووە بە پێی توانا و بە پێی هەوڵانی کە وەزارەت پێی ئەو توانای کە لە بەدەستیا هەیە هەوڵ دەدرێت کەوا چارەسەر بکرێ دیارە خواست لەسەر بەنزین و لەسەر product ەکانی تر زۆرتر بوون تواناکانیش محدودن بەڵام لەگەڵەوەشا هەوڵەدەین کەوا ئەو بڕی کە پێویستە دابین بکرێت بۆ بازار و هەروەها ڕێگا بکرێتەوە بۆ هەموو کەسێک کە توانای هاوردەکردنی بەنزین و دیزڵ و نەوتی سپی هەیە بتوانێت لە بازارە بفرۆشێ بیکات بۆ ئەوەی کەوا ئەو ئەو بارە ئەو قورس ئەو بارە قورسەی کە لەسەر وزارەتی لەگەڵ تواناکانی ناوخۆ هەیە کەم ببێتەوە لەگەڵەوەشا بە هیواین کە ئەو ڕێکارانی کە باس کرا بۆ پێدانی مۆڵەت بە پاڵاوگەی تازە و هەروەها ڕێکخستنەوەی و پۆلینکردنی پاڵاوگە کۆنەکان بە شێوازێکی ڕێکوپێک و زانستی بڕا بەڕێوە بتوانین کەوا تۆزێک لە هەندێک لەو بڕێک کە نوقسانمان هەیە دابین بکەین بۆ خەڵک. بەڵێ. زۆر سپاس بخێر بێن سەر چاوەکو وەکو هەردوو بەڕێز ئاماژەی پێدا کاک عەلی و کاک تەها وەکو برێکاری وەزارەتە سامانی سروشتی وەکو این هەمیت زانن پێشی هەفتەیەکێ وەزیری سامانی سروشتی و ستافی وەزارەتی بڕیاردا کو بهێنە پەرلەمانی کوردستانی سەر هەندێک کێشە هەندێک تەوزیحاتە بدەن بۆ نمونە بۆچی ئەو کێشە بەنزینێ ڕوویدا کواڵتیا وێ بوو سەبەبێ هەندێک و سیارین gelek هاوڵاتی هاتنە شەوتاندن. چ پیلان هەیە بۆ ڤێ بۆ حلولێت ئانی چنە نوکە چ ڤێ بۆندێک و ئەف کێشانێ جارەکە دیا بەردەوام نەبیت وەت ئایندەیدا پلانە وەزارەتی استراتیژیەتە وەزارەتی دێ چ بیتن بۆندێک و ئەف کێشت هەنێ بنبڕ ببن تەوەرێ دیتر ئەوێ هاتیە بەحەسکردن چاوە کۆنتڕۆڵە وێ هەندێ بهێتە کرن کو ئەو بەنزینە لە هەرێما کوردستانێ تێتە بەرهەم ئینان بەشی هەرسێ پارێزگا بکەتن کو جێ داخەیە احتیمال لە ساڵە 2013 ئەکە بکەینە نمونە هەرێما کوردستانێ هەرسێ پارێزگا پێویستیا وێ نزیکی 3 میلیۆن و نیف لترین بەنزینێ بۆ ڕۆژانە ئەڤروکە هەرێما کوردستانێ 2015 پێویستی بە 7 ملیۆن و نیف ملیۆن لترێت بەنزینێ هەیە ڕۆژانە فئەڤە هەندێک مەدلولên دیل پشت هەین فئەڤە احتیمالە هەندێک بازرگانێ پشت هەیە هەندێک مافیا دەستێت وێدا هەی بحکمە هەندێک و سعرا بەنزینێ لە هەرێما کوردستان سعرێکە ئەرزانترە بەرامبەر ئەف باژێڕێن دیتر یان ئەف وڵاتێن دەوروبەر بیتە سەبەب هەندێک و دزی پێ بهێتەکردن و هەندێک کەس لێت مستەفیدن ڕێگە چارە چییە بۆ هەندێک و پڕێت دەستگایت ئەمنی و ئەم وەکو پەرلەمانی کوردستانێ دێ داخوازش دەستگایت ئەمنیکەین وەزارەتە ناوخۆکەین بۆ هەندێک و بەدواداچوونێ بکات بۆ کەیسە هەنێ کە ئەو کی ناوێل پشت ئەوی ئەگەرێ نوێ چنە و ئەو کەسێت هەنێ بهێنە دەستگیرکردن و ڕێکە وەزارەتە سامانی سروشتی و وەزارەتێکە معنیە بۆ تعاملکردنێ گەلوێ ڕێکەفتنات گەل بەغدا هەی. باس لە هەندێ هاتە کردن کو حکومەتە هەرێما کوردستانێ دێ بەردەوام بیتن گەل وێ ڕێکەفتنا دیەل بەغدادا هەی بۆندێک و میکانیزمێکی ببینین هەوڵێن وانا چنە وەکو کاک عەلی ئاماژە پێدای هەمی هەوڵ بهێنەدان پێشی جەژنا ڕەمەزانێ موچەیەکی دی فەرمانبەرە بهێتەدان سەرەڕای هەندێک و ئەف موچێ مانگا چارژی خاویەکی یا پێوە دیارە ئەو ژی تەسەروع تێدا بهێتەکردن زی بهێتە دابشکردن و بەری ڕەمەزانێ محاولە بهێتەکردن کو موچەیەکی دی بهێتە دابشکردن و ئەگەر پرسیار ژی هەبن چی بن کێ ڕێکی دەکات کاکە؟ یەک یەک دەق فەرموو یەکێک ئاو بە ڕیزی سوور. هۆکارەکەی پابەندنەبوونی عێراقە بە ڕێککەوتنامەکەی یاخود هەرێمی کوردستان مەبەستێکی دیکەی هەیە کە ئەو پابەندنەبوونە وای لێبکات کە نەوت هەناردە بکا و سەربەخۆیی خۆی لە فرۆشتنی نەوت ڕابگرێت؟ خۆتان دەزانن پێش ئێستا ڕێککەوتنێک کراوە لەگەڵ بەغدا حکوومەتی هەرێمی کوردستان و ئەو ڕێککەوتنە لە قالبێکی سیاسیوە دەرچووە چۆتە چوارچێوەیەکی یاسایی کە پێی دەڵێن بودجەی ساڵی 2015 عێراقی بەڵام تا ئێستا سەڕەڕای ئەوەی کە حکوومەتی هەرێمی کوردستان ئیلتیزامی کردووە لە مانگی چوار و پێنجدا، بەڵام بەرامبەر بەوە حکوومەتی بەغدا تەنیا 35% بۆ چلی بودجەی بۆ هەرێمی کوردستانی ناردووە. ئەمە بووتە سەبەبی ئەوەی کە کێشە و قەیران لە هەرێمی کوردستان زۆر زیاتر بوونە، دواکەوتنی مووچە، کێشەی کارەبا، مەسەلەن بەنزین، ئەمانە هەموو ڕەبتی پێکەوە هەیە. لەبەر ئەوە حکوومەتی هەرێمی کوردستان بڕیاریدا خۆتان ئاگادارن لەگەڵ هەموو لایەنە سیاسیەکان کۆبووە و لەگەڵ پەرلەمانی کوردستانیش کۆبووە بڕیاری ئەویان داوە کە جارێکی تر ڕوو لە بەغدا بکەنەوە بۆ ئەوەی لەمە و دوا پەنجەی ئیتیهام بۆ هەرێمی کوردستان نەیە کە ئیتیفاق جێبەجێ نەکە بەڵکو ئەوە پەنجەی ئیتیهام بۆ بەغدا درێژ بکرێتەوە لەگەڵ ئەوە تا ئێستاش حکوومەتی هەرێمی کوردستان لە ڕێککەوتنی خۆی لەگەڵ بەغدا بەردەوامە، بەڵام ئەگەر هاتوو بەغدا بەم شێوەیە بەردەوام بوو ئەوە پەرلەمانی کوردستان و حکوومەت و هەموو لایەنە سیاسیەکان پێکەوە بڕیاریان داوە کە لەمە و دواتر زیاتر نەوەکو پەرلەمان نەوەکو حکوومەت نەوەکو خەڵک ناتوانین تەحەمولی ئەم قەیرانە بکەین و احتیمالە مەجبوریش نین باجی ئەو هەڵانە بدەین ئەوەی کە حکوومەتێک لە دواکانی بەغدا وەزعی عێراقیان گەندوتە بەو مەرحەلەی کە ئێستا تێدا هەم لە ڕووی سیاسی هەم لە ڕووی ئەمنی هەم لە ڕووی اقتصادی لەبەر ئەوە باسی ئەوەش کرا کە حکوومەتی هەرێمی کوردستان بژاردەی تری دەبێ و ئەگەر ئەو بژاردانەی حکوومەتی هەرێمی کوردستان بچنە واری جێبەجێکردن بە تاکیید ڕەنگە بەقەت ئەوە بەدەستمان بکەوێت ئەوەی کە لەگەڵ بەغدا ڕێککەوتین. بەڵام بۆ کاک تەها فەرموو. ئێستا بەدوای ساغکردنەوەی بەرهەمی نەوتەکانتاندا دەگەڕێن لە بازاڕەکان کۆمپانیا هەیە هاتبێتە پێش بۆ ئەوەی بەرهەمی نەوتی هەرێمی کوردستان بکڕێت چەند کۆمپانیا هەیە تا ئێستا؟ دیارە ئەمە پرسێکی سیاسیە من لەو بازنەیان نیم کە باسی فرۆشتنی نەوت بکەم ئەگەر پرسیارێک هەبێت لەسەر دابەشکردن و لەسەر شتێکی تەکنیکی لەبارەی وەکو وتم باکو ئاماژەم پێکرد بە هەموو تواناکان و هەوڵەدرێکەوە قەیرانی بەنزین چارەسەر بکرێت ئێستا بڕێکی باشتر یان زۆر باشتر لە هەفتەی هەفتی ڕابردوو پێویستمان بە کڕین دەرەوە هەیە لە ماوەی ڕابردووە ئەوەنەمان نەکڕی کە بەش بکە بۆیە قەیرانەکە دروست بوو بوو ئێستا بە هەموو توانایەکەوە وەزارەت ئەیەوێ کە یەکەم بڕی باش دووهەم بە نرخێکی گرانتر بنزینێکی باشتر بۆ ئەوەی هیچ ڕێگایەک نەبێ بۆ ئەوەی کە هاوڵاتی تووشی سووتانی. fuel pump و بەنزینەکەی حکومەت گران ناکرێت. بەڵام نەخێر بەنزینی حکومەت وەکو خۆی دەمێنێتەوە، ئەو بڕەی کە هەیە ئەچێتە بازاڕەوە، تەکسی وەکو خۆی بە 500 وەردەگرێ و هاوڵاتیش هەر بە 700. لەبەری لەم کاتەیان لەم سەروبەندی ئەم قەیران دارایی و دواکەوتنی بودجە هاوڵاتی توانای ئەوەی نییە کە تەحەمولی زیادکردنی بەنزین بکا، بەڵام وەکو وت باس چەندار تریش ئاماژەم پێکردووە کە دەستگردن یان کەمتر بەکارهێنانی بەروبوومی نەوتی مەسئولیەتی هەموومانە کە بتوانین ڕێژەیەکی کەمتر بەکاربێ بە مەسئولانە هەمووی بەکاربێنین بۆی کە ڕێژەیەکی کەمتر لە بودجەی هاوڵاتی بچێ بۆ کڕینی بەنزین بە نرخێکی گرانتر. بڕیار وابوو بەنزینی ئیماراتی بگاتە هەرێمی بەڵێ. کوردستان. زۆریش هەوڵی لەگەڵ درا بەڵام تا ئێستا. بەڵێ گەیشتووە ئەو بڕەی کە جەنابت باسی ئەکەی لە ئیماراتەوە دیارە بەنزین خۆ لە ئیماراتەوە دێ خۆ بە بەلاش نایە پێویستە تۆ پارەکەی بی ئەو پارەی کە ئەیدەی بێگومان لە داهاتی نەوت یا لە بڕێکی نەوتی خاوی بیتێ ئەو بڕەی کە اتفاقی لەسەر کرابوو هەندێکی هات لەبەرەوەی کە ئەو بەنزینە یا ئەو ئەو نەوتە خاوەی کە پێویست بوو بەرامبەر نەوتەکەی بیدەین پێمان داون، بەڵام لەگەڵەوە شا لەگەڵ کۆمپانیای تریشە با بڵێن ڕێکەوتن یان contract هەیە بۆی کە بەنزین بێ. بێجگە ئەوەش وەک وتم بازاڕی ئازاد بۆ هەر کەسێک توانای هاوردەکردنی بەنزینی هەبێ بیهێنێ بۆ ئەوەی کە منافەسەیەکە بێ ئەو بەنزینی جا بازرگانی کە باسەکەی کە ئێستا رخی لەوانەیە تۆزێک بەرز بێ ئەگەر بۆ هەموو کەسێک کرابێتەوە بێگومان بەپێی بازاڕی جیهانی ڕێینی خۆی ئەگرێ با بڵێین دەقی خۆی ئەگرێ کە لەوانەیە زۆر کەمتر بێ لەو بازرگانی کە ئێستا فرۆشرێ. بۆ چێ؟ هەندێک کۆمپانیا هەیە بەنزین هاوردەی هەرێمی کوردستان دەکەن لیتری بە 800 دینار بەڵام وەزارەتی سامانە سروشتیەکان بە 1100 دینار دەیکڕێت. حەز دەکەم لەسەرەوە ڕوونکردنەوە بدەن کە بۆچی ئەو جیاوازی هەیە، ئایا ئەو کۆمپانیا یاخود ئەو بازرگانە یانی دەسەڵات ئێمە بەڵێ نەخێر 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 نا نا ناتوانێت ئەو وەکو ئەو بەنزین بەڵێ بەڵێ جەنابتان باسی ئەوەتان کرد کە ئێستا چیا هاوڵاتی تووشی قەیرانی سوودانی fuel pump بوو لەبەرەی quality ەکەی جا ئێمە ئەو یەکێ لە گەورەترین کێشەی ئێمە یا کێشەی وەزارەت یا کێشەی هەر حکوومەت و ئەوەی هاوڵاتی ئەوەیە کە بەنزینمان بە quality ێکی باش دەستکەوێت ڕاستە لەوانەیە بەنزین هەبێ بە 800 لەوانەیە بە کەمتر بەڵام ئایا تووشی بەڵێ لە دەرەوە هێنێ بەڵام سەرچاوەکەی ینی خۆ بەنزین چەند خەسڵەتێکی تایە کە لەوانەیە هەنێکی هەستی پێ بکەی لەوانەیە هەندێکی تر لە خەسڵەتەکان بە شێوەیەکی ڕاستەوخۆ هەستی پێ نەکەی جا لەبەر ئەوەی کە بە 1100 کڕیمان ئەوە بوو بۆ ئەوەی کوا لەم کاتەیە کە هاوڵاتی تووشی با بڵێن گازندەی لە لە quality بەنزینە بوو ئێمە خۆ ئەو بازرگانی کە جەنابت باسیەکەی بێگومان هاتوو دەلا ئێمە شۆڵێ بە هەشتە هێنم بەڵام ئێمە تەنها لەبەر زامنکردنی خەسەتەکەی خۆ کەس نییە با بڵێن بە هەشت بیدەنێ و بچێ بازار نازانم بەڵام ئێ من ئەمەوێ وەزارەت پابند بۆ بە کڕینی خەسڵەتێکی باش بۆ ئەوەی کە هاوڵاتی تووشی سووتانی ئامێرەکانی گواستنەوە و ئۆتۆمبیلەکانیان نەبێ بۆیە ئەوە کراوە بەڵام بەڵام ئێستاوەکو باسم کرد کە بازار ئازاد بوو خەڵک بێنێ خوا بکا بە 600 بێنێ بۆ نا کە 600 بوو quality ەکەی باش بوو هاوڵاتی با بەنزینی سامان سوچەکانی وزارەت نەکڕێ بچێ ئەو بازرگانی جەنابتی ناسی یا پێی وتوی با بچینەکەی ئەو بکڕێ ئێمە زۆر خۆشحاڵین بەڵێ بازار بەڵێ بەڕاستی ئێمەش سەرمان سوڕ ئەمێنێ لەوەی کە بۆچی ئەزمە لە شوێنێکەیە و لە شوێنێکی تر نییە ئێمە ڕێژەکانی ئەو ڕێژانی یا ئەو بڕی کە ڕۆژانە چتە بازار لا ئێمە دیارن دیارە بەپی پێوەری بەکارهاتووی لە کاتی لە چەند مانگی پێشوو یا لە چەند ساڵی پێشوو دیارە بێگومان ڕێژەکە بەرزەوە ساڵان بەوەی خواست زیاتر یا ژمارە تۆمبێل زیاتر بەڵام ئەوەی کە لای ئێمە بەپێی داتاکانی ئێمە بڕی پێویست یا بە ئەو بڕی کە حازرە ئەوی کە هەیە ئەخێتە بازاڕەوە ئەگەر ئەگەر ئەو جیاوازەشە بوو بێ بە هەموو هەوڵێکەوە بە هەموو توانایەکە هەوڵ دەینکەوە نەمێنێ بێگومان. بەڵێ. هاوکات ساڵی ڕابردوو لە کاتی قەیرانی بەنزین ئامێرێکی گەورەمان پێ لە هەرێمی کوردستانەوە لە تورکیاوە بەڵێ. ناویشی بە پاڵێوگە ڕۆی ئەمە بە کوێ گەیشت؟ ئەگەر پرسیارێکیشم هەیە لەسەر ئەوەی پێشتر چەند پاڵێوگایەک لە هەرێمی لە پرسیاری دووەمتەوە ڕێنمایە تازەکان، ڕێنمایە نوێیانەی کە وەزارەت ئامادەی کردووە و کاک عەلی باسی کرد لە دوای جەژنە کوالێتی بواری جێبەجێکردنەوە دەرگا واڵایە بۆ هەر سەرمایەگوزارێک کە بتوانێت بیەوێت پاڵاوگەی نوێ بەپێی ڕێکارە یاساییەکان و هەروە بە خەسڵەت بە شێوەیەکی باڵی نێودەوڵەتی ڕێک و پێک دروستیکە ڕێگا واڵایە کە ئەو قۆرخکارە نەمێنێ هەر کەسێ توانای هەیە بتوانێت بەڵام لەگەڵەوەشا ئێمە توانای پێدانی مۆڵەتی مۆڵەتی پاڵاوگە چییە مۆڵەتی پاڵاوگە پێدانی التزامی وزارەتە بە بە پێدانی نەوتی خاو جاخۆ ئێمە پێویستمان بۆ ئێمە پوسانچێکمان پێویست بێ ئەوە ناتوانین بیکەین ئێمە ناتوانین با بڵێن 50 پاڵاوگە بکەین لەوانەیە وەکو باس کرا وەکو بەرنامەی وزارەت یا حکومەت ئەوەیە سێ پاڵاوگەی تازەی گەورە بە هەمان بە هەمان توانا یان زیاتری ئەوانەی ئێستا هەیە بۆی کە ئەو قۆرەخاری جەناب باسەکەی نەمێنێ ئەوەی یەکەمیش ئەوەیە کە لە ساڵی پارە دیارە وحدێکی تەحسینی بەنزینی پێڵێن کە کۆدەستی دەکات هاتە کوردستانەوە ئێستا لە بواری جێبەجێکردندایە لە کۆمپانیاکانە ی حکومەت نییە و بەرهێنەر خۆی هێناوێتی ئێستا لە بەڵێ بەڵێ بێگومان یەکێ لەو یەکێ لەو سێ پاڵاوگەی کە دروست دەکرێت دیارە تەوازنێکی جوگرافی لەبەرەوەی کە دهۆک و هەولێر و سلێمانی بۆی کە product ەکان بۆی بەروبوومەکان نزیکتر بگاتە هاوڵاتی بۆی کەوا کێشەی نەقڵ و زیادکردنی تەنکەر لەسەر جادەکان نەمێنێ ڕەچاوی ئەوە کراوە کە جوگرافیای پاڵاوگەکان ڕەچاوی ئەو خاسێتە بکات زۆر سپاس زۆر سپاس زۆر سپاس چی؟ باسی ئەوە لای من نییە من ئەگەر شتێکی تەکنیکی باسەکەی جواب بدەمەوە. نا نا ڕەفز بووە تەواو ڕەفز بووە شەکە نەکرا ڕەفزمان کردووە لەبەر بەرژەوەندی گشتی.